گرانی خوشویستی تلویزیونی کۆمەڵا سڵاوێکی گەرمتان پێشکەش بێت. خۆشەویستان باڵقەیەکی دیکە لە بەرنامەی میدیای هەفتە هاتوونەتەوە لاتان. هاوڕێمان بن. سایتی فراد نیوز ڕۆژی 24 مارس بابەتێکی بڵاو کردووەتەوە کە تێتە ئاماژە بەوە کردووە کە کەسایەتیە ناودارەکانی جیهان کۆردیناسیۆنێکیان بە ئامانجی بەڕێوەبردنی 24 مارس لە تەواوی جیهان ڕێپەیوان بۆ ئەفرین بەڕێوە ببن. پلاتفۆرمی خاوەنداریکردنی ئەفرین لە ئەوروپا هەوڵەکانی خستبووگەڕ بۆ ئەوەی هێزە نێونەتەوەییەکان لە دژی هێرشەکانی سەر ئەفرین هەوڵەکانیان بەدەنگ بێنێت. کەمپینی نێونەتەوەی بۆ ئەفرین لەلایەن ئەکادەمیست، نووسەر، نوێنەرانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی سیڤیل، سیاسەتمەدار، پارلۆمانتارە ناسراوەکانی جیهان ڕاگەیەنرا. کەمپینەکە هەتا داگیرکاری سەر ئەفرین کۆتایی دێت، بەردەوام دەبێت و سیمینار، کۆنفرانس و چالاکی جۆراوجۆر لە هەموو شوێنێک ساز دەکات. ئەفرین لە ماوەی 7 ساڵی شەڕی سووریەدا هەرمی هەرە ئارام و دیموکراتیە. پێویستە تورکیا بەهۆی هێرشەکانی، بەهۆی کوشتنی ژن و منداڵ، بەهۆی کۆمەڵکوشکردنی هاوڵاتیانی سیڤیل لە دادگای نێونەتەوەیی سزا بدرێت. ئێمە داوا لە ڕای گشتی دیموکرات، یەکێتی ئەوروپا، نەتەوەی گرتووەکان و هەموو ڕێکخراوە نێونەتەوەییەکان دەکەین بە ئەرک و بەرپرسەیەتی خۆیان هەستن. سایتی فراد نیوز هەروەها لە راپۆرتێکی دیکەتە ڕایگەیاند ڕێکخراوی یەکێتی و پشتیوانی لەگەلان لە ڕاگەیەندراوێکدا ڕایگەیاندووە کە ژنانی سۆسیالیست خۆیان دەکەنە سپەری زیندو بۆ پاراستنی ئەفرین بۆ ئەوەش دەستێک لە ئەندامانیان ڕەوانەی ئەفرین دەکەن. ڕێکخراوی یەکێتی و پشتیوانی لەگەلان و ژنانی ئازاد و سۆسیالیست ڕاگەیەندراوێکی هاوبەشیان بڵاوکردەوە کە تێدا هاتووە لە دژی داگیرکردنی ئەفرین دەستێک لە ئەندامەکانیان دەنێرن بۆ ئەفرین و خۆیان دەکەنە سپەری زیندو بۆ پاراستنی ئەفرین. لە ڕاگەیەندراوە هاوبەشەکەی ئەو دوو ڕێکخراوەدا هاتووە بەرخۆدانە گەورەکەمان لە ئەفرین لە دژی داگیرکاری دەوڵەتی تورکیا چەوسێنەر و داگیرکەر پێناوەتە 51مین ڕۆژەوە. ئێستاش ئێمە وەک ڕێکخراوی یەکێتی و پشتیوانی لەگەلان و ژنانی ئازاد و سۆسیالیست لە دژی ئەو هێرشە داگیرکارانەیە لە هەرمی جەزیر و فراتەوە بەرەو ئەفرین دەکەوینە ڕێو دەستێکی نوێ لە قەلغانی زیندوش ڕەوانەی ئەفرین دەکەین. لە ڕاگەیەندراوە هاوبەشەکەدا ئاماژە بۆ ئەوە کراوە کە فاشیزم تێک دەچێت. ئەمساڵ 30 ساڵ بەسەر کیمیابارانی هەڵەبجە تێپەڕ ئەبێت. بۆ بۆنەیەوە بەشێک لە ڕۆژنامە بڵاوکراوەکانی کوردستان بابەتەکانیان تەرخان کردووە بۆ ئەم کارەساتە. 30 ساڵ تێدەپەڕێت بەسەر کیمیابارانی شاری هەڵەبجەدا، هەڵەبجەییەکان نیگەرانن لەوەی هێشتا برینی بریندارەکانی ئەو کارەساتە ساڕێژ نەبووە و هەموو ساڵێک لە 16 سێدا هەڵەبجە بیری کەسانێک دەکەوێتەوە کە بازرگانی پێوە دەکەن. سەرۆکی کۆمەڵێ قوربانیانی کیمیابارانی هەڵەبجە یەکێکە لەو هاوڵاتیانەی بەرچەکی کیمیایی کەوتووە و سیەکانی و هەردوو چاوی بەسەختی بریندار بوون. ناوبراو سەبارەت بە مەترسی لەسەر ژیانی بریندارەکانیش وتی لە ساڵی 2003 تا ئەمڕۆ 104 بەرکەوتە گیانیان لەدەستاوە. ئەوەشی وت ساڵانە 6 بۆ 7 برینداری بەرکەوتەی چەکی کیمیایی لە وەرزی جیاوازدا گیانە دەستدەن، کاتەکانیش وەرزی هاوین و زستانن. کۆ ئەندامی هەناسەدانیان ناتوانێ بەرگەی سەرما و گرمای زۆر بگرێت. ئەوەش دەڵێت قوربانیەکان لە ڕێگەی پاسەوە ڕەوانەی تاران دەکرێن 18 کاتژمێر لە ئۆتۆمۆبیلدان. خەڵکانێک هەبوون دوو جار بوونەتە قوربانی. نادادپەروەرێکی زۆر لە کەیسەکاندا هەیە. خەڵکێک هەیە بریندار نییە لە ناو لیستی بەرکەوتوانی چەکی کیمیاییدایە کەچی خەڵکێک هەیە پێویستە ببرێتە دەرەوەی وڵات بۆ چارەسەر نابرێت. ئەو لایەنەی کارەکان دەکات ناتوانێت هەڵسەنگاندن بکات. دواتر ئەو پرسە دراوەتە دەست وەزارەتی تەندروستی ئەوەی نیگرانی ئێمەیە تا ئێستا ئەو وەزارەتە یەک پاراسیتۆڵی بۆ نەخۆشیەکمان پەیدا نەکردووە. ماڵپەڕی ڕێگەی کوردستان گوزارشێکی لە گیان بەختکردنی گریلایەکی کۆمونیستی خەڵکی تورکیا بڵاو کردووەتەوە کە لە ئەفرین گیانی لەدەستاوە. ڕۆژی چوارشەممە 23 مانگی ڕەشەممە یەکینەکانی گریلا لێنینیستەکان لە بەیاننامەیەکی ڕەسمیدا گیان بەختکردنی شەڕوانێکی بە ناوی کەنعان ئاکتاش لە بەرگریکردن لە ئەفرین ڕاگەیەند.
یکینه کان گریلا لنینستکان راګاندوا لپیناو پاراسنی مروف لا چوسان نو ولناو برنی هیزه امپریالیستی کانو هیزه توند روا د مارګیرا اینیو شووینیستی کانو برزراګرتنی الله سوری کومونیسم خوبات بو دنیا کی پله آشتی و دور له جنگ ویرانکاریو یکسانی بو همو مروفکان به بیجی اوازی هاوریکن آن اکتاش لگل چوار هاو خباتی تری لیکی تی هزکانی رزگاری خواز به های بردومانی فروککانی ترکیه اندامی هزی ناتوی شرخوازی امپریالیستی لخباتو برخودانی تاکوکی کردن لعفرینو خلککی گیانی لدستا. روزنامه بلاوکراوکان جیهان هفته را بردو گوشه کی گرینگ لپارکانی خویان ترخان کرد بگیان لدستانی استیوین هاوکینگ. ستیوین ویلیام هاوکینگ فیزیکی دان و گردوناسی نصروی بریتانیایی نوسری جماری که زول لکته بو تیزی نظری که لهمان کد دا لنیو خلکیش سیمه که نصرو بو لتمنی 76 سال دا گیانی لدستا. ستیوین هاوکینگ کنزیگه 50 سال به های نخوشی تواوی لشی فلج ببو دوای آلبرت انشتین گورترین فیزیک دان به اجمر دهد. کتیبی ناوراو سبارد با چونیتی فضا کاتو سیا چالکان لجر نوی میجوی کورتی زمان پرفروشترین کتیب علمی لا سر تاسری جیهانا. ناوراو با سالان که زور با ازاری نخوشی که دگمن واتا لکارکوتنی مسول ککان دتلایوا. بلام هیچ کات او نخوشی نیتوانی زال بید بسر او دا. لمانگی خزلوری سالی 1325 لجریانی سخرانی اک لدانشگاه اکسفورد و تبوی لبیرتان نچید که سرتان برس بکن و سری استیرکان بکن، نک سرتان داخن و سری پیتان بکن. ستیوین هاوکینگ جیال لوی دانشمندی که گوره بو، انسان دوست و ازادی خوازی که راستقینش بو. بو بونویوا روش نیوز بابتی که لسر هلویستی هاوکینگ سبارد به شر سوریا چاب کردوا که جیگه سرنجا. ستیوین هاوکینگ لباره شر سوریا و وتبوی شر سوریا کتای مروبایتی نیا، بلام اویش وک همو نادادیه که دیگه زیان با یک وابون من دگینید و به مبدعی یکسانی زور نخینید که مروفایتی چی دی بونی نمینید. هاوکینگ لکوتای و تارکی دا داوای کوتای هنان بشاری سوریه کردمو. روزنامه کردستانی نوی لا راپورتک دا بسی لا روشالاتی ناوراست وی حلبجردنکانی عراق مصر و لبنان کردوا. امسالو لا منگکانی ده هاتو ده لروشالاتی ناوراستو لحر سولاتی مصر و عراق و لبنان حلب جردنی سر تاسری بو نوی کردنوی پرلمانو سروکایتی و حکومت بریوده چید با پی راپورتی که امروجنامه یا هیچ گرانکاری که اوتو رو نداو سیستمی سیاسی و جیانی خلق هر وک خوی دمینه تاو دنگ دران به امید و بهوده دمین نوا. او راپورت اماجه با سیاستی پرتوازه کردنی کمالگا کندکا للاین او رژیمانو نهامتی کانی خلکو برسی کردنو گندلی سیاسی و عبوریو تایفگریتی و مرجع این یکانو تیکل کردنیان با سیاست و دستوری ولاد بونتهوی او بیسر و بریانو سیاسی کانیش پیبندی او مرجعانن کلناو حجرکانو رین مای وردگرنو ولاد بری ودبن بویا لدوی نمانی داعش لمانگی ایاری امسال حلب جارنی پرلومانی دکریو همان او پرتو کسایتی سیاسیانا خویان کندید دکنوا کبونتا سببکاری او دوخی استای ولاد لدوی راگاندنی انجامی حلب جارنکان حزب سیاسیکان لنیوان خویان ریک دکونو بو دابشکرنی پست سیادی و وزارت خانکان. او روزنامه اوی خصوطا رو که گروپکانی هشتی شعبی سر به ایران که هاوشیوی حزب الله وک حزبی سیاسی کردکن توانایین با پیرو کردنی ده صلاتی سیاسی لنه حکومتکی حیدر عبادی پشتی بسو با چککانیان لهمان که تا چارنوسی او گروپانه بنده بکوی او دنگانه بدستی دهینن. لما سرکلا سر آستی همو ولاتانی عربی ده زورتین رجی جماری دانشوانی هیا لو منگه دا حلب جارنی گشتی دکا دی سانتوشی حکمی که تری دیکتاتوری دا بتوا چونکه لدوی رودانی بحاری عربی و روخانی حکمی حسنی مبارک دواتر هاتنی اخوانکان و رودانی کودتای سربازی للاین عبدالفتاح سیسی لا میجوی که درو دریجا و تایستا قد دسالات وگ استا دستروشتو سرکودگرو دا پلوستینر نبوو هر او دسالات استاشا برنامه خوی بسر سیستمی سیاسی دهاتو دا دسپینیو دریجا بو دیکتاتوریتی استای دادات. ام روزنامه هر وها باسی لا لبنان کردو و تویتی سرطه منگی می امسال حلب جردن لا لبنان دکره. بپی راپورتی روزنامه که بید کمالگی لبنانی بوت دوبش
یکیان لانگری ها پیمانانی بالی روژ آواو سعودی یو سعد حریری سروزیرانی استعرا برایتی دکات. دومیان ها پیمانی لانگری چکدارکانی حزب الله یو حسن نصر الله را برایتی دکات. بینرانی عزیز بمشه و یه گشن کتای برنامه ام هفته من. تا به گشنوی که دیکا کاتی که خوش. مالاوه.